لە کیک بۆکسێندا ئاودەر ڕۆستەم بە زەربەیەکی جوان زۆر جوانە ئاودەری تەمەن 18 ساڵ بەو تەمەنەکەمەوە توانایەکی زۆر باشی هەیە یارێکی زۆر جوان کیک بۆکسێنێکی پرۆفیشنەڵانە پێشکەس دەکەن جوانە زۆر جوانە هجومی زۆر جوانەکە سترایکینەکانی زۆر بە جوانە ئاودەر بەڵام محەممەدی جواب دەداتەوە نایەڵێ هەروا بێت زۆر درەنگدانە تێدەدا پێشەوە بوو ئەمە گێسەفەر ڕەنگە زەرەری بالا لە ڕاوندەکانی داهاتوودا زۆر هیلاکی بکات ئیزان نابێت بە شێوەیەکی زۆر هەموو تاقەی لە ڕاوندیەکەم سەرف بکات یاریزان هۆرمۆنی ئەدرەنالینیان بەرز بۆ تۆ لە ئێستادا تەواو زەربەکان زۆر جوانە ئاودەر ئەگرێسیڤانە بە زۆر بە توڕێوە لای کەیجەکە ماوتی کردووە بەڵێ کلینشین ئو زەربەیەکی جوانە گێژی کرد گێژی کرد گێژی کرد گێژی کرد ئو ئیزیک لۆی ناکداون بێ بەڵێ بەرکەوتی حەتەندی ئیزیک لۆی تریانگل تریانگل سۆک زۆر نزیکە لەوەی سەبمیشنی بکا بەڵێ قورسامان لێی دەرچی لە بەرەوەی بە تەواوەتی کەمەری نایاوەتێ ناتوانێ ئەمە لێرە کۆتایی پێبێنێ I'm triangle choker. Oh, زۆر جوانیەك بۆ دەموچاو. بەڵێ بەڕاستی هەردوو یاریزان شەکەتیان پێوە دیارە لە ڕاوندنەوە. لە دەستی ڕادەکات. محەممەد مەجید ناتوانێت بە بەردەوامی ڕووبەڕووی بێتەوە. ئاودەر زۆر زۆر بە درەنگدانە هجوم ئەگاتە سەری. یاریەکی تا بڵێ قورسە. لۆکیکەکانی زۆر بەهێزە ئاودەر. تەجروبەی کیک بۆکسینگ هەیە بۆیە دەتوانێت بە لۆکیک و بە سترایکینێکی زۆر بەهێز شکستی پێبێنێ. بەڕاستی کاردیۆیەکی زۆر باشی هەیە محەممەد خۆی دەپارێزێ بۆ ئەوەی لە زەربەکان خۆی لابدات و کەمترین زیانی بەرکەوێت بەڵام ئاودەر بەڵێ تێکداونێکی زۆر جوان بۆ ئاودەر زۆر جوانە ئاودەر بەڵام پێم وانیە بتوانێت کۆنترۆڵ پۆزیشن تۆپ پۆزیشن بکات بۆ ماوەیەکی زۆر بەڵام محەممەد نزیکە لەوەی هەستێتەوە زۆر جوانە فول ماون لێرە حاڵەتی فول ماونتی پێدەوترێت فول ماون لەوەی یاریزان زۆر بە زەحمەت دەتوانێت هەستێتەوە ئەو یاریزانی کە لە ژێرەوەیە بەڵام ئەگەر بۆ ماوەیەکی زۆر بەم پۆزیشنە بمێنێتەوە و هیچ زەرەرێ بە یاریزانی ژێر خۆی نەگەیەنێت لەوانەیە حەکەم هەڵیان بستێنێتەوە و پۆزیشنەکەی لە دەست بدات واتە شوێنەکەی لە دەست بدات بۆ کۆنترۆڵکردنی قەفەزەکە و بۆ تێکداونەکان بۆ خاڵ زۆر حسابە بۆ ئەم یاریانە بۆ یاریزان دەتوانێت بە زۆرترین خاڵ تۆکاتەوە یاریەکی تەواو پرۆفیشنال یاریەکی زۆر جوان بەڕاستی بەڕاستی تەسەوەرماندە نەکرد کە لە وڵاتی ئێمە بەم جۆرە پرۆفیشنالی یاری ئەنجام بدرێت بەڵام مەجالی نادا هەستێتەوە ئاودەر مەجالی نایات محەممەد بە ئیشە یاسە جوانە واو زۆر جوانە گراوی پاوندێکی زۆر جوانەکە ئاودەر کۆنترۆڵی حەلەبەی بە تەواوەتی کردووە یاریەکی زۆر ئازبەرزە لێسادا ئیسی ئارمباری لێ بکا بەڵام نەیتوانی محەممەد مەجید دڵێکی زۆر گەورەی هەیە بە ئاسانی کۆڵ نادات ڕێنادا بە ئاسانی کۆنترۆڵی کاپۆت بەرگری لە خۆی دەکا بەردەوام زۆر جوانە محەممەد زۆر جوانە ئاودەر زۆر جوانە بەڕاستی گراوند پاوندێکی زۆر دڕەندانە دەکات بەو گەنجێك بەو لاوێەوە بەو تەمەنەوە زەحمەتە بتوانێ ئەو هەموو نمایشە جوانە بەڕاستی زۆر زۆر دەگمەنە یاریزانی بەم جوارە ئێڵبۆیانە بۆ دەموچاوە و ئەنیشکانە بەڕاستی زۆر زۆر بەهێزە محەممەد زۆر دیفاع کات بەڵام پێم وایە دیفاعەکانی بێ سوودە لەبەرەوەی بە سترایکەکان زەربەکان بە جوانی بەری دەکەوێت ڕاوندێکی زۆر باش بۆ ئاودەر بەڕاستی یارێکی زۆر جوان پێشکەشەکە محەممەد دەبێت جوابێکی بێ بۆ ئەم هەموو زەربە و سترایکانە یارێکی زۆر ئاستێکی بەرزدایە سای ماوند بۆ گۆڕی بۆ فول ماوند لە ئێستادا ئاودەر بەڕاستی زۆری لێیەوە بەڕاستی هیلاکی بە محەممەدەوە دیارە بەڵام یاریزانێکی دڵێکی گەورەی زۆری هەیە یا ئەم یارە نزیکە لە وەستان ئەم یاریە بەم جۆرە بەردەوام بێت دەبێت بۆستێ دەبێ حەکەم بیوەتێ تەواوە تیکەیەوە وینینگ بۆ ئاودێر لە ڕاوندی یەک تیکەیەوە بردێەوە ئافەرم ئاودێر بەڕاستی یاریەکی جوان ئەم گەنجەلاوە لە تەمەنێکی زۆر گەنجیدا
توانی یاری کلا راندی یکم بند با وستانی حکم کتایی پی ببینه زور جوان بو آودر براستی دست خوش براستی یاری که زور از برز پیشش کرد آفرین بو آودر آودر راستم تمانی 56 کیلوگرم ها ریکوردی نو یاری هیه و یک دورانی هیه لکوی دیاری نو یاری براو و یک دورانی هیه تو این لراندی یکم با آستی که زور برزانه و با گراوند پاوند یکی جوان کتایی با برانبرکی بینه آفرم آودر براستی مجروی یکی زور جوان با خوی دروز دکات براستی آینده یکی زور باشی لبر لپیشه